بەڕێزان لە هەر کوێن سڵاوتان لێبێ، خۆشحاڵین جارێکی تر لە بەرنامەی ژینگە پارێزی بە دیدارتان شاد دەبینەوە. لە بەرنامەی ئەمجارەی ژینگە پارێزی گەنجێکی پارێزەری ژینگە بەسەر دەکەینەوە کە لە ساڵڕۆژی لەدایکبوونیدا یەک هەفتەی بۆ پارێزگاریکردن لە چیای گۆیژە ڕاگەیاندووە لەو پاشماوە و کەرەستە پلاستیکیانەی کە لەم ناوچەیەدا لەلایەن گەشتیارانەوە فڕێدراوە. تایبەت بەم پرسە ڕاپۆرت ئەبینین، پاشان ئەو گەنجە بەسەر دەکەینەوە و بزانین لە ئەمڕۆدا چی چالاکییەک ئەنجام دەدات. بینەرمان بن. ژینگە وەک بابەتێکی پەیوەست بە ژیان و چالاکییە بەردەوامەکانی مرۆڤ و زیندەوەران، بەردەوام پێویستی بە چاودێریکردن و چاککردن هەیە، چونکە چالاکییە بەردەوامەکانی مرۆڤ پاشماوەی جیاجیا دەخاتە نێو پێکهێنەرە ژینگەییەکانی ئاو و هەوا و خاک، بەپێی جۆری چالاکییەکان بەمەش ژینگە پیس دەبێ. پیسبوونی ژینگە دەبێتە هۆی زیانگەیاندن و دروستکردنی کێشەی تەندروستی بۆ مرۆڤ و گیانەوەران، پێویستە هەموو ئەرکی پاراستنی ژینگە لە ئەستۆ بگرن، بۆنە و یادەکانیشیان بۆ ژینگە و ژینگەپارێزی تەرخان بکەن. جیاواز لەو بۆنە و مەراسیمانەی بۆ ساڵیادی لەدایکبوون ئەنجام دەدرێن، لە ساڵیادی لەدایکبووانیدا پارێزەری ژینگە و دامەزرێنەر و بەرپرسی گروپی چاوی ژینگە دارەوان نەجم هەڵمەتێکی حەوت ڕۆژەی ژینگەیی جیاوازی ڕاگەیان بۆ پاککردنەوەی چیای گۆیژە لە پیسبوون بە پاشماوەی گەشتیاران. دارەوان لە ساڵی 2018ەوە خۆبەخشانە دەستی بە ئەنجامدانی چالاکی ژینگەیی کردووە و لەو ماوەیەدا بەشداری لە دەیان کار و چالاکیدا کردووە و سەرپەرشتی چەندین چالاکی و کەمپینی ژینگەیی کردووە. یەکێک لەو کەمپینانە کەمپینی پلاستیکەکەت فڕێ مەدە، بیبەخشە بە ئێمە، نیشتیمانی پێ سەوز دەکەین. لە ڕێگەی ئەو کەمپینەوە توانیویەتی چەندین تەن لە پاشماوەی پلاستیکی کۆبکاتەوە و داهاتەکەشی لە سەوزکردنی خاکی کوردستان بەکاربێنێتەوە. ژینگەیەکی خاوێن مافی هەمووانە، پاراستنی ژینگەش ئەرکی سەرشانی هەمووانە. تاک، خێزان، سەنتەر و ڕێکخراوەکان، دام و دەزگا حکومییەکان، پەڕلەمان، هەموو لایەک پێویستە پارێزگاری لە ژینگەی کوردستان بکەن و لە پیسبوون بیپارێزن. کاک دارەوان گیان ڕۆژت باش. ڕۆژ باش کاک ئەحواڵت چۆنە باشی سەلامەت بی یاخوا بێوەی بی. ئەمڕۆ چی ئەکەیت پلانی ئەمڕۆ چییە؟ پلانی ئەمڕۆم زۆر جیاوازە وەکو ڕۆژانی ڕابردوو نییە و بە خۆشحاڵیەوە ئەمڕۆ هاوڕێیەکی ئەزیزمان لەگەڵایە کاک ئارێز. باشی کاک سەروەر. بێوەی بی ناوی چییە؟ کاک ئارێز. کاک ئارێز گیان چۆنیت؟ باشی ئەمڕۆ ژینگەمان لەگەڵا بپارێزێت. واتە ئەمیش ئەمڕۆ هاوکارت دەبێ. بەڵێ بە تاکید ئەمڕۆ هاوکارمە بێ چونکە ئەوەنە باسی ژینگەم بۆ کردووە بەڕاستی و باسی پیسبوونی سەرچاوە ئاویەکانم بۆ کردووە بە مادەی پلاستیک ئەڵێ منیش یەم با بڕێکی زیاتر بپارێزین و بۆی بڕێکی زیاتر ئەو ئاوە شیرینەی کە بەردەستمانە بیپارێزین. ئەمە شتێکی گرنگە چونکە ئەم کەسانە نەوەی داهاتووی ئەم وڵاتەن و گەر ئێمە لێرەوە فێری پارێزگاری کردن لە سروشت و ژینگەی کوردستانیان بکەین بە دڵنیاییەوە نەوەیەکی ژینگە دۆست و ژینگە پارێزمان ئەبێ بۆ ئێمە جێگەی خۆشحاڵییە. تۆ لە گەشتەکەتا بۆ ئەمڕۆ چی بەکارئەهێنی یانی بۆ ئەو چالاکیانەی کە با بڵێین ئەمڕۆ ئەنجامی ئەدەی چیت پێویستە بێ ئەو کەرەستانەی کە پێتن چین؟ ئەو کەرەستانە کاک سەروەر من هاتووم پشتم بە گونێ بەستووە بۆ کۆکردنەوەی خاشاکەکە لە بری ئەو عەلاگە ڕەشانەی کە ئێستا ئەیبینن بەرچاوە و لە بری ئەوەشی کە بە دەستی بەتاڵ بێم بۆ ئێرە لەگەڵ خۆما دیقەتی ئێرە ماوە سەگی بەرەڵای لێیە و کۆمەڵێک باڵندە و ئاژەڵی تریشی لێیە دوو دەبە ئاویشم لەگەڵ خۆما هێناوە بەردەوام هەموو ڕۆژێک هاتووم ئاوم هێناوە قاپی لێیە لێرە ئاوم بۆ کردوونەتە ناو قاپانە و بەشێکی ئەبێ بە هەڵم ئاوەکە و بەشێکی تریشی ئەیخۆنە و ئاژەڵان زۆر باشە. بەڕاستی ئێستا گەرمایە و ئاویش کەمە لەم کاتەیا بۆ زۆر باشە کەوایە با دەست پێ بکەین. هەر زۆر باشە فەرموو. کاک ئارێز ئەمە دەبەکەی تۆیە کە تۆ داواو کرد وەرە. ئەی ئافەرین. چیت ئەوێ با من یارمەتیت بدەم ئەمە ئاو. ئەمەیان بۆ من. باشە. ئەمەیان بۆ تۆ. باشە. ئەمانە ئەو دەبە ئاوانەن کە تۆ بەکاری ئەنیتەوە بۆ با بڵێین ئەو ئاژەڵ و باڵندانەی کە لێرەیەن ئاویان بۆ دائەنێیت؟ بەڵێ بەڵێ. زۆر باشە. با ئیستا بڕۆین. چیترت هەیە؟ هیچی ترت نییە تەواو؟ جارێ هیچی ترم نییە. زۆر باشە فەرموو. ئەمە با بڕۆین ئاوەکەیان بۆ دانێم دوای ئەمەوە گونێ و شتەکان ئەبم. بەداخەوە مۆش کارەساتێکی ترە. وەکۆ بینن ئێستا ئێمە بەهۆی نەخۆشی کۆرۆڤید 19 کە ئەم کەمامەکانم بەکارێن بە زەڵام ئەم کەمامە ئاوا نایقرتێنن و زۆر جار بینیمانە ئاڵێ بە مل و قاچی باڵندەکانەوە ئەبێت هۆی گیان لە دەستدانیان. تکایە داواتان لێ ئەەکەم کاتێک ئەم کەمامە کە بەکاری ناهێنن وەلەوەی کە فڕێشی ئێن بەس بیقرتێن با ئاوا قرتاو بێ زۆر زۆر باشتر بێت. کاک دارەوان لێرە ئاوێن بۆ دانی؟ بەڵێ مامۆستا گیان. تەبعەن ئەم قاپە دوێنێ ئێوارە پڕم کردووە ئەم قاپە بەڵێ. ئەوسا بەجێم هێشتووە. واتە ئەم کەرەستە تۆ خۆت لێرە داتناوە یانی کەرەستەی پلاستیکیە و لە پاشماوەی. بە خۆشحاڵیەوە لێرە دانرابوو ئەمە یانی کەسانێکی تریش هەن بێجگە ئێمە کە خەمخۆری زیندەوەران و گیانەوەرە کێویەکانن بۆیە من یەکەم شت کە بەیانیان دێمە ئێرە یەکەم کار کە یکەم لەگەڵ خۆم لەم هەڵمەتەیە دەستم پێ کردووە ئاوکردنە ناو ئەم قاپانەیە چونگا چەند قاپێکن و ئاویشی تیا نییە ئێستا بینە پێشچوی خۆت ئێمە لەم گەرمایە وەساوین چەندێک ئەومان پێویستە و ئاو بۆ ئێمە بەردەستە بێ بەزەڵام ئایا زیندەوەرێک یان گیانەوەرێکی کێوی بێت لێرە ئاو چۆن بە تایبەتیش لە وەرزی گەرمادا یانی ئەمە پێویستە و باشی ئەم ئیشەش ئەوەیە کە با بڵێن ئەم کەرەستە پلاستیکانە خۆی لە ناو سروشتا هەن و با بڵێن خەڵکێک فڕێی یاوە کە ئەمە شتێکی باش نییە با بڵێین بەڵام ئەتوانرێت سوودی لێ ببینرێتەوە بۆ ئەوەی کە ئاوی تیادا بنرێت بۆ ئەو گیانەوەرە کێویانەی کە لە ناو سروشتان و بتوان سوود لە ئاوەکە وەربگرن. بەڵێ بە تاکید ئەمە یەکەم کاری منە بێ هەموو ڕۆژێک و دواتر یەم دەستەکەم بە پلانەکەم ڕۆژی یەکەم هاتمە و ناوچەی ئێوەم پاکردەوە و ڕۆژی دووەم ئێرەم پاکردەوە ئەم مەنتیقەیە هەمووی ئاواوە ڕات چەند دۆڵێکە هەموویم پاکردەوە و پاشماوەکانیش ئێواران کۆیان ئەکەمەوە لە یەک جێیا دایان. دواتریش باس لەوە ئەکەین بزانین لە کوێی تر تۆ لەم جۆرە با بڵێین ئەوە هەیە کە بتوانین ئاوی تیا دابنێی با پێکەوە بڕۆین فەرموو. فەرموو. ئەمەش هەر بە هەمان شێوە کاک سەروەر بڕواکەی ئەمیشانم پڕ کردبوو ئێوارە. بەڵێ واتە دوێنێ ئێمە ئاوت تێ کردووە بەڵام ئاوی تیا نەماوە. وەکو ئەوشی بینی قڵپ نەبۆتەوە و بەردەکە تیا نەمابێ یعنی بڵێ ئەم ئاوە ڕژاوە نەڕژاوە و قڵپیش نەبۆتەوە بەزەڵام ئەوەیە کە ئەیخۆن و سوودی لێ ئەبینن. زۆر باشە. وەکو ئەوەی کە ئێستا من ئەم هەڵمەتەی کە ڕامگەیاندووە هەساوم گوێنیم بەکارێناوە لەناو گوێنیەکەشە هەر کۆمەڵێک پاشماوە کە لێرە بوونی هەیە خۆی هەر هەساوم لەو پاشماوانە خودی خۆیان دووبارە ئەوانیش پڕم کردووە بۆ ئەوەی کەمترین وزەی ئەو کە ئەو شتێک کە خۆم هێناومە وزەی سەرف کردووە بەکاری بێنم هەر ئەو شتێک کە لێرە بوونی هەیە خۆی بە خۆی بەکار بێن ئەمە شتێکی زۆر زۆر باشە و حساب کە هەرچۆنێک سەیرێکی قازانجە بەرنامەکەی من کە کردوومە. ئای بەخێر بێن سەرار دوو چاوم. باشی سەرچاوم. کاک ئاری خۆشەویست چۆنی ئەزیزم ئەحواڵێ. تەمەن درێژ بی. مەساغەو بم کاکە ژینەی خۆشەویست عەفوم کە تخوا دەستم بیسە. یاخوا بەخێر بێن سەرچاوم هاتن. خەریک بووین ئاومان بۆ باڵندەکان دانا لێرە. یاخوا بەخێر بێن سەرار دوو چاوم. قوربانێ بم کاک ئاری گیان. با ئەمە ئاوێکی تێڕایم دوایەوە ئێمە خزمەتتان. هیوادارین چونکە بەڕاستی زۆر شت هەیە توانی بیکەیت. قوربانم کاکە ژینۆ گیان. کەرەستە پلاستیکانەی کە لە ناو سروشتن یان یەکێ بە چەند شێوە سوودیان لێ ببینرێتەوە. ئێستا من دەمەوێت کە بۆ من لێرە فڕێ دراوە ئەو بە دووجار سوودی لێ بینێ. جارێکیان کە وەکو قاپێک بەڵێ. ئاوی تێکات بۆ ئەو گیانەوەرە کێویانەی کە لە ناو سروشتن یان لێرە هەن و ئەو بەشەی تریشی کە ئەمێنێتەوە لەگەڵ خۆی باتەوە و جارێکی وەکو ئەم بەشە. recycling ەکە. ئەمە شتێکی بەڕاستی زۆر باشە و هاوڵاتیانیش توان لای خۆیان و یانی پەیڕەوی لەم جۆرە کردەیە بکەن. یانی بەڕاستیەوە ئەرکی ئێمەیە کاتێک کە هاتینە ئێرە لەبەرئەوەی کە یینە ماڵی ئەوان شتێک لەگەڵ دەستمانا بێنین کاتێک کە من یەم بۆ ماڵەکەی تۆ زۆر جوانە هەدیەیەکم بەدەستەوە بێ بیبەم بۆ ماڵەکەت و ئێمە با پاداشتەکەمان ئاوێک بێت هیچ تێ ناچێ بۆ ئێمە بە تاکید بە تاکید یاخوا بەخێر بێن سەر دوو چاوم. دوای ئەوە پلانت چییە کاک دارەوەر؟ دوای ئەو هەڵمەتە کە کردم ئێرەم پاک کردەوە ئەو پاشماوانەی کە بۆ فڕێدانە فڕێیانین و ئەوەشی کە وەکۆ مەبەستم ئەوەیە سەر لە کە سەرەتای گەشتەکەت کە دەست پێکرد یان سەرەتای چالاکیەکەت کە دەست پێکرد سەرەتا بە دانانی ئاو دەستت پێکرد و لە دوای دوای دەستەکەم بۆ پاکردنەوە چی پاکردنەوە بەڵێ پاکردنەوەیە فەرموو با پێکەوە دەست بۆ چالاکیە بکەین. لە کاتی تۆمارکردنی بەرنامەکەمان لەگەڵ پارێزەری ژینگە دارەوان نەجم دوو هاوڕێ لە گروپ و کۆمەڵە شاخەوانەکان سەردانی دارەوانیان کرد بۆ پاڵپشتیکردن لە دارەوان. کاک ئاری گیان ڕۆژت باش کاک ژینۆ ڕۆژت باش بەخێر هاتن کاک ئاری ئێوە بۆ ئەمڕۆ سەردانی دارەوانتان کردوە مەبەستانە چ پەیامێک بگەیەنن؟ بەڵێ سەرەتا سپاسی بەڕێزتان ئەکەین بۆ ئامادەبوونتان لێرە بۆ بڵاوکردنەوەی ئەم پڕۆژەی کاک دارەوان نوێنەری یەکێتی شاخەوانانی کوردستان بە ناوی سەرۆک و جێگر و ئەندامانی دەستەی کارگێڕی یەکێتی شاخەوانانی کوردستان هاتوون بۆ یەکەم پیرۆزبایی لە کاک دارەوان بە بۆنی ڕۆژی لەدایکبوونیەوە دووەمیان دەستخۆشی لێ بکەین و هیوای سەرکەوتنی بۆ خوازین کە لەم ڕۆژەی لەدایکبوونەی خۆیا هاتووە هەڵمەتێکی تاکییەکە کە ژینگەی گۆیژە پاکەکاتەوە بەڕاستی نەک ژینگەی گۆیژە ژینگەی سلێمانی و کوردستانمان بەعام بەڕاستی بەرەو وێرانبوون و پیسبوونێکی زۆر ئەڕوا ئەگەر خەڵکی وەکو کاک دارەوانمان هەبێت و لەم هەڵمەتانە بەردەوام بێت و ئەمە ببێ بە کەلتورێک بەڕاستی لەوانەیە بتوانین بۆ مستەقبەل ژینگەیەکی پاکترمان هەبێ بۆ کوردستان و بۆ خۆمان و بتوانین ئەمە ببێ بە بەرنامەیەک بۆ نەوەکانی تریشمان بەڕاستی. بەڵێ نمونەی ئەم ئیرادەیە یانی نمونەی ئیرادەی وەکو دارەوان تا چەند پێویستە بۆ پارێزگاری کردن لە سروشت و ژینگەی کوردستان؟ بەڕاستی زۆر زۆر پێویستە هەقە هەموو تاکێک ئەگەر وەکو کاک دارەوانیش نەیە ژینگە پاک بکاتەوە مەرجە کە هاتە ناو ژینگەوە پیسی نەکا بەڕاستی ئێمە لەوە لە دارانەوە فێربین کە نەتوانین وەکو ئەو ئەو هەڵمەت بکەین بەس ئەوە نەکەین کە پیسی بکەینەوە بەڕاستی. دەستت خۆش بێ کاک ئاری گیان. کاک ژینۆ دیارە کاک ئاری باسی شتێکی جوانی کرد وتی ئەگەر ئێمە نەتوانین وەکو دارەوانیش با بڵێین یانی ژینگە بپارێزین یان هەڵمەتی پاک ڕاگرتنی ژینگە ڕابگەیەنین بەڵام با ئێمە کە سەردانی ناو سروشت دەکەین وەکو گەشتیار یان وەکو شاخەوان نەبین بە هۆکار بۆ پیسکردن و تێکدانی ژینگە و سروشتی کێو و دەشتەکانی کوردستان. باشە من ئەمەوێ پرسیارە لە بەڕێزت بکەم یانی کێن ئەوانەی کە ژینگە و سروشتی جوانی کوردستان ئەشێوێنن؟ دەست خۆشتان لێکەم لە ساقی سەرکەوتن بۆ کاکە دارەوان خوازم ڕۆژبوونی لێ پیرۆزەکەم من وەکو گروپی شاخانی شار ئەمڕۆ هاتوم بۆ پاڵپشتی کاک دارەوان. دەستخۆشیەکی گەرمی لەکەم و پیرۆزبایی لەکەم سپاس بۆ پرسیاری جەنابێ مامۆستا گیان. بەدڵنیاییەوە ئەوەی کە ڕوو ئەکاتە هەر جێیەک بەهی خۆی نەزانێت کە پیسی کە بەهی خۆی نازانێت. ئێمە پەیامێکمان هەیە کە هەمیشە ئەڵێن لە هەر جێ بین با ئەو شوێنە هی خۆمان بێت. ژینگەش هی هەموومانە. ئەگەر ئێمە ژینگەکەی خۆمان نەپارێزین ئەی کێ بیپارێزێ؟ ئێمە ئەمە ڕۆژانە کە ئێمە ڕووەکەینە شاخی گۆیژە بۆ شاخەوانی ئەبینین زۆر جار ئەبینین کۆمەڵێ هاوڕێمان هەن کە ژینگە دۆستن هەڵمەتی ژینگە یەکن ئەوانەشی کێنە ئێرە کە گۆیژە تێگەیە سروشتێکەیەن ئەمە ئەو کەسانن کە ڕوو ئەکەنە ئێرە بەی خۆیان نازانن ئەگەر بەی خۆیان بزانیایە ئەڵبەتە تێکیان نەئەیا ژینگەیان پیس نەئەکرد. واتە توانین بڵێن هەستی بەرپرسیارێتیان نییە و سروشت بە ماڵی خۆیان نازانن، ئەگەر سروشت بە ماڵی خۆیان بزانن پێویست ناکا بەوەی کە دارەوان و دەیان کەسی تری وەکو دارەوان بێن لە سروشت و کێوەکانی کوردستانا پاشماوەی ئەو کەسانە هەڵبگرنەوە کە فڕێیان داوەتە ناو سروشتەوە. دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس کاک ئاری کاک ژینۆ. کاک دارەوان بەڕێز وەکو پارێزەرێکی ژینگە چۆن بوو کە لە ساڵڕۆژی لەدایک بوون تا بڕیارت دا کە هەڵمەتێکی جیاواز یان کەمپینێکی جیاواز ڕابگەیەنیت بۆ پاکردنەوەی شاخی گۆیژە؟ سوپاست دەکەم سەرەتا کاک سەروەر بۆ هاتنت و بۆ گرنگیدانت بە بابەتەکە. ئەوەی ڕاستی بێت بەڕاستی کە کۆمەڵێک کردار ئەبینین ئێمە ڕۆژانە بەردەوامم کردار ئەبین لە کەسە نزیکەکانمانەوە لە کەسانی تریشەوە بەردەوام سێرەکەی لە عید میلادەکەیان لە ڕۆژی دایکبوونەکەی هەڵەسێت بەوەی کە کۆمەڵێک ئاهەنگ گوشتی تایبەت ڕێک ئەخەن و یان بۆ نجای وایە تا ئەچێتە دەرەوەی ماڵەکەی لە باخێکا لە شوێنێکا کۆ ئەبنەوە ئەمەش بە ئۆتۆمبیل ئەیکەن و ئەوی ژینگە پیسەکە خۆمان ئاگاداری وەین بەڵام من جیاواز لەو ڕۆژە لەو کردارە لەم ڕۆژە هەڵما وتم با شتێک بێت کە هەم ناخی خۆم ئاسوودە بێ و لە هەمان کاتیشا کردارێکی جیاواز بکەم لە خۆمی ببەخشم چۆن چۆنیش بیبەخشم مادم وتم با گۆیژە پاکەمەوە کاتێک کاڵی گۆیژەش پاکەمەوە بەڕاستی یانی سەرگی ئێمە پێڵین شاری ڕۆشنبیران شاری سلێمانی بەڵام بەداخەوەم یعنی ئەم هەموو پاشماوە باشە کاک دارەوان ینی لەگەڵ ئەوەی کە تۆ نەدویست ببیت بە هۆکارێک بۆ پیسکردن و شێواندنی ژینگە وەک ئەوەی کە ئاماژەی پێ بکەی یان بۆنەیەکی جیاوازتر لەوەی لە پارێزگاریکردن لە ژینگە ئەنجام بەی تۆ بڕیارت دا لەو ڕۆژەی کە ڕۆژی لەدایک بوونتە ماوەی چەند ڕۆژ ڕابگەیەنی بۆ پاککردنەوەی شاخی گۆیژە یعنی بۆچی شاخی گۆیژەت بە دیاریکراوی هەڵبژارد و مەبەستت چی بوو لەمە؟ بەو مەبەستە هەڵم بژارد چونکە بەڕاستی زۆرترین تەرکیز لەسەر گۆیژێ و زۆرترین گەشتیار بۆ یەت شوێنێکی ناوچەیەکی زۆر زۆر دڵ ڕفێنە بەڕاستی تایبەتە بەلای هەموو منتیقەی سلێمانیەوە و سەیریشم کرد بەڕاستی پیسترین شوێنیشە بۆیە بڕیارم ماوتم بە شتێک بێت کە ئیتر ئەو خەڵکە هەمووی بیبینێت و بزانێت کە ئەمە بەڕاستی کردارێکی زۆر زۆر جیاواز بوو کە من کردمەوە ئەم خەڵکە ئەم پاشماوە بەجێ ئێڵە لێرەیە کارەساتێکی زۆر گەورەیان خوڵقانووە و کاک دارەوان ئەمڕۆ چەنەم ڕۆژی هەڵمەتەکەتە و تا ئێستا لە ئەو گروپ و کەسانی تر کە با بڵێین هەن چەندە لەوانە با بڵێین پاڵپشتی تۆیان کردو یان سەردانیان کردویت بۆ دەربڕینی پاڵپشتی بۆ ئەم هەڵمەتەی تۆ؟ بە خۆشحاڵیەوە هەڵمەتەکە ئەمڕۆ چوارەم ڕۆژە و بڕێکی باشیش پاشماوەم کۆ کردوێتەوە ئەمە جێگەی داخە خۆ پاشماوەکە کە ئێمەڵین پاشماوە بەزەڵام کە بڕێکی باش مەوەسم لەوەیە کە ڕێژەیەکی زۆرم کۆ کردوێتەوە و لە هەمان کاتیشا ئەو لایەن و بڵین گروپ و شاخەوانەکانی ژوە ئەو هاوڕیانی کە هەمن خۆداسایی پشگیریان کردووم بەرەوەی بە حکومی ئەوەی کە ئێستا ئێمە لە مانگی ڕەمەزانین ئەوان زۆرینیان ناتوانن هاوکارم بن بەڕاستی و ئەوشی کە توانیوێتی هاتووە بەبێ ئەوەی بووبێت لە خۆی بڕێ و هاتووە لێرە هاوکاریان کردووم جێگای دەستخۆشی و سوپاسیانەکەم. باشە کاک دارەوان ئەو کەرەستانەی کە لێرە فڕێدراون تۆ هەموو ئەو جۆری کەرەستانە هەڵئەگریتەوە؟ یانی پاشماوە فڕێدراوەکان یان تەنها چەند کەرەستەیەکی دیاریکراو هەڵئەگریتەوە؟ کاک سەروەر گیان ئەوەی کە هەڵی ئەگرمەوە ئاسنە و پلاستیکە لەگەڵ شوشەیە ئەو شتانی تریشی کە هەڵی ناگرمەوە کلێنس و مقەبای ئەمانە شیبوونەوەیان ئاسانە. بەڵام ئەمەش بەو مانایە نییە کە با بڵێین ئەوانەش recycling نەکرێن، چونکە ئەوانیش دووبارە پێویستیان بە recycling ە، بەڵام بە بەراورد لەگەڵ شوشە و با بڵێین پلاستیک ئەوان حەتمەن شوشە و پلاستیکەکە مەترسی زیاترە، بۆیە تۆ زیاتر تەرکیزت لەسەر پلاستیک و شوشەیە. بە تاکید. باشە لەلایەن کارگەکانی recycling یشەوە کارتۆن وەرەگیرێت؟ بەڵێ وەرەگیرێ. زۆر باشە. بەس بەڵام کارتۆنێک وەرناگیرێ عەفوم کە ئەو کارتۆنەی کە تەڕ ئەبێت و لێرە باران لێی ئەیا و چرچ ئەبێت. زۆر باشە. باشە تۆ لە سەرەتای هەڵمەتەکەت یانی ئەوەت ڕاگەیاند کە تۆ لە ناو سروشت ئەمێنیتەوە واتە لە چیای گۆیژە یان لە دامێنی چیای گۆیژە لەوێ ئەمێنیتەوە بەڵام ئەمڕۆ ئێمە تۆمان بینی کە بە ئۆتۆمبێل با بڵێین هاتی بۆ چیاکە هۆکارەکەی چی بوو کە تۆ لە ناو سروشت نەمایتەوە و بە ئۆتۆمبێل ڕۆژانە هاتوچۆکەی ئەوەش ژینگە پیس دەکات وایە؟ بە تاکید سەرەتا هەر چۆن تۆ ئاماژەت پێکرد من بیرم لەوە کردبووە کە ژینگە پیس نەکەم بەڕاستی هەڵمەتێک بێ زۆر زۆر جیاواز بێ و لێرە هەفتەیەک بمێنمەوە بەڵام وەکو ئەبینی ئێستا ڕەشەبایە و لە کاتی ڕەشەباشا ئەم مار و دوو پشکانە زۆرن لێرە و سوتفەشم زۆر کرد ئەمڕۆ ڕۆژم چواریم ڕۆژی تەکەمە بەزەڵام سوتفەی زۆرم کردووە بۆیە باشتر وایە هەم ئازاری ئەوانی ژنیت و هەم خۆت بە دوور بگری بۆ ئەوەی سەلامەت بیت بۆیە بڕیارم ما ئێواران بڕۆمەوە و بەیانیان زوو بێمەوە. ئەتوانین بڵێ بۆ پارێزگاریکردن لە ژیانی خۆت و هەروەها پارێزگاریکردن لە ژیانی ئەو گیانەوەر و ئەو زیندەوەرانیشی کە لە ناو سروشتن. چونکە مەترسیان لەسەر ژیانت دروست دەکرد. خۆ ئەگەر بۆ منە لێرە بمێنیتەوە کاتێک کە تۆ ڕەشەبایە کاتێک کە تۆ ئەخەوی شەوانە سوتفە ئەم دیوێک ئەەکەیت ئەەکەی بەسەر دوو پشکێکە ئاگات لێ نییە ئەوە هاتوتە لای تۆ ئەویش لەپەر ئازاریە خۆی ناچار بە تۆ سروشتیش ماڵی ئەوانە بۆ بەتاکید ماڵی ئەوانە. نابێ بیانکوژی بەڵکم ئەبێ ماڵەکەیان بۆ چۆڵ بکەیت ڕەنگە ئەو لایەنەی باشتر بێت. باشترە کە چۆڵی بکەیت و هەم تۆ سەلامەتی و هەم ئەویش سەلامەتە. ڕاستە کاک دارەوان تۆ بە ڕۆژانە کاتژمێر چەند یانی لەو چەند ڕۆژەی کە هەیە کاتژمێر چەند دێیتە ئێرە و کاتژمێر چەندیش ئەگەڕێیتەوە؟ تەقریبەن دیاریکراو نییە جاری وایە هەیە نۆیەم جاری وایە هەشتیەم جاری وایە نۆ نیویەم لەو دەوروبەرە ئاگەمە هەیە چونکە سیارەکەم تەواو نییە باش لەبەرەوەم ئەبێت زۆر بە هێواشی بڕۆم و پەلەی لێ نەکەم و لە هەمان کاتە کە گەیشتمە ئێرە دەست پێ ئەکەم و تا کاتژمێر چەند بەردەوامەبی؟ تەقریبەن تا کاتژمێر 6:30 و 7 و ناوە لێرە بم. زۆر باشە کاک دارەوان گیان دەستت خۆش بێت فەرموو با ئێستاش بچینە بەشی سەرەوەی چیاکە بزانین ئەو چالاکیانەی تر کە تۆ لێرە ئەنجامی دەی چین و چۆنن فەرموو. بەسەر چاوم فەرموو. مامۆستا سەروەر لێرە هەموو پاشماوەیەکی لێیە بەڕاستی زۆر زۆر کارەساتە و ئەم پلاستیکانە ئەبینین ئەمە پلاستیک جیاواز لە پلاستیک ئەمە شوشە ئێستا لەم کاتەیە کە وەرزی هاوینە و ئەوەتانێ پوش زەرد بووە بەڕاستی ئاکرێت ئەمە وەکو زەڕەبینێک کارلێکێک دروستکات لێوە لەگەڵ ئەو زەویە و ئاگرێک بکێتەوە بێ بەهۆی ئاگرکەوتنەوەیەکی زۆر زۆر مەترسیدار و گەورە و زیاتر لە هەزار دار سنۆبەری کە تەمەنی زیاتر لە 50 ساڵ بەرەو سەرن هەمویان بسووتێن. ئەمەش بەهۆی چیەوە بەهۆی ئیهمالی یەک مرۆڤەوە کە هات لێرە ئەم شوشە بەتاڵی بەجێ هێشت و ڕۆی وەلەوەی کە ئەمە شی نابێتەوە بۆ ماوەی هەزار ساڵ بەرەو سەرەوە شیبوونەوەی پێویستە ئەمە یەک و دووەمینیش ئەبێتە هۆی کارەساتی ئاگرکەوتنەوە. هەر ئەو کەسەش بۆ منە لەوانەیە سەرزەنشتی خەڵکا بڵێ ئای چ بێویژدانێ ئەو ئاگرەی کردەوە کە ئەو بتڵی بەجێهێڵاوە بۆتە هۆی ئاگرکەوتنەوەکە. بێگومان بەڵام ئەوەشی کە باست کرد یانی جگە لەم بتڵە شووشە یان جگە لەم پلاستیکانە یانی شتی زۆر سەیرتر ئەبینرێ یانی من ئێستا لە شتی زۆری تیایە. پاکردنەوەکە بۆ نمونە مەسەلەن ئەم جۆرە لە سەری تەنەکە نازانم ئەمە تەنەکەی ڕۆنە تەنەکەی چییە؟ لێرە هاتوون بەڵێ یانی ئەگەر ئەمە تەماشای ئەمە بکەیمە فترێکی زەمەنی زۆرە کە بۆ نمونە لەناو ئەم خاکە هەبووە هەتاوەکو بەم جۆرەی لێ هات و تا ئێستا شی نەبووەتەوە ڕەنگە نازانم یانی ئەمەی چەند ساڵ بێ کە بۆ نمونە هەبێ. ئەمە من بەجیا ئەیان فرۆشم و فەلسەفەیەکیشم هەیە ئەویش لێرەوە من ئەتوانم کانە خۆڵە ئاسنەکانی ناو ئەمریکا بپارێزم. وازی لێ بێنە کێشە نییە. ئەو کانە خۆڵانە چۆن چۆنیە پارێزم بۆ منە ئەم پارچە ئاسنە و لەگەڵ ئەم پارچە ئاسنی پێ کە ئێستا هەڵیان ئەگرمەوە ئەگەر تۆ بیگەڕێنیتەوە بۆ ئەو کارگانەی کە شیەکەنەوە وەلەوەی لێرە بەداخەوە ناکرێ بە مادەی تر بەڵام سیرەکەی ئەتوانی ڕێژەیەکی باش بگەڕێنیتەوە دووبارە recycle بکرێت و این بێت کە recycle کرا. ئەوەش دوو پشکێکە مامۆستا جوان دیقەتی بن ئەوەیە هۆکارەکەی کە ئەڵێم لەناو سروشتا. لەناو سروشتانی چەند جار با بڵێین سوتفەی ئەو جۆرە لە زیندەوەرت کردووە؟ زیاتر لە شەش حەوت جار سوتفەم کردووە. لە ماوەی ئەم چەند ڕۆژەی ڕابردووە؟ بەڵێ. ئەمە ئەمڕۆ چوارەم ڕۆژمانە و ئەمەش میوانێکی. بەڵام کاک دارەوان ئەمەوێ ئەو شتە بڵێم کە بەشێک لەو خەڵکانەی کە سەردانی سروشت ئەکەن کە جۆرە زیندەوەرێکی وا بینن ڕاستەوخۆ بەردێک هەڵەگرن ئەیکوژن یان بە هەر جۆرە کەرەستەیەکی تر بێت. بەڵام ئەم دارەی دەستی نییە بیکوژە بەزان بۆ بیکوژم کاکە ئەویش بەشێکە لە سروشت و نا ئەوە هەستن ماڵی ئەوە یانی سروشت ماڵی ئەوە ئێمە هاتوینەتە ناو ماڵەکەی ئەوە بۆیە ئەبێت ماڵەکەی پارێزگاری لێ بکەین بە دڵنیایی بێ پارێزگاری لەو بکەین و ماڵەکەی بۆ جێ بهێڵین بە تاکید. ئێمە ئێستا کیسەکانی کە هەڵەگرینەوە و واز لەو زیندەوەرە هێنین وەکو خۆی لە ناو سروشتا بمێنێتەوە. نە ئێمە زیان بەوە گەیەنین نە ئەویش زیان بە ئێمە بگەیەنێ. بە تاکید بە تاکیدەوە بۆ منەوە ئێمە دوورین لەوە ئەویش دوور بێ لە ئێمە. بە تاکید خۆ دوای ئێمە ناکەوێت و ڕاومان بنێ و بڵێ ئەوە چیەکەن خەریکی چین. مامۆستا ئەمەش بەشێکی ترە لە خۆراکە سەفەریەکان کە ئەیهێنن بۆ ئێرە ئەمەش کارەساتێکی ترە بەڕاستی و من بەو مرۆڤانە ئەڵێم کە ئەمە بەکارێنێ چۆن ئەوێرێ ئەمە بخوات خواردن لەناو ئەم پێگاتەیە بخوات چونکە بەڕاستی کاتێک کە تۆ خۆراک لەناو ئەم پێگاتەیە ئاخۆی یەکسەر ئەو خۆراکە گەرمە کارلێکێک لەم موادە ئەکات هەمووی ژەهراویە بێ ئەو خۆراکە نازانم چۆن ئەوێرێت بەدەستی خۆی ژەهر دەرخواردی خۆی باشە کاک داروان من جگە لەو بابەتەش ینی ئەوتا ئێستا لە بەردەمیشمان هەیە و چەند دانە لە کیسەی نایلۆنمان هەڵگرتووەتەوە کە با بڵێن هی تایبەت بوون بە چاندنی نەمام ئێستا تا لە بەردەمیشمانە هەیە ینی لەلایەن ئەو ڕێکخراو و گروپ و کۆمەڵانەی کە لە شاخی گۆیژە نەمام ئەڕوێنرێت بەشی زۆری کیسەکان لێرە فڕێدەن لەلایەکەوە نەمام ئەڕوێنن لەلایەکی ترەوە ژینگەت بۆ پیسەکات و و بە ناوی ژینگە پارێزیشەوە. بەداخەوە مامۆستا سەروەر بڕواکەی ساڵی پار کۆمەڵێ شوێنم بینی و کۆمەڵێ ناوچەم بینی کە جیاواز لە ئەمە کیسەکەیە بۆ ئەو کیسی نەمام و درەختەکانە کە تەبعەن ئەوە لە ڕێگەی ڕەشەباشەوە یانی گوازراوەتەوە بۆ ئەگوێزێتەوە ئێرە لە ئەڕوات شوێنی ترەوە هاتووە سووکە چونکە شوێنەکە ئەم کێشەکەی. ئەم درەختی سنەوبەرانەی کە لێرە هەن یانی پێش چەندین ساڵ لەمەوبەر ڕوێنراون ئەوەی تازە نییە. نا نا یانی واتە ئەوی شوێنی بە ترە تاکید. ڕەشەبا گواستوێتی و هێناوێتی بۆ ئەم شوێنە لێرە دایناوە. بە تاکید بێگومان ئەمە یەک و دووهەمینیش جیاواز لەوەش کۆمەڵێک گونی بچووک بچووک هەیە کە خاصەن هەر پێکهاتەیە تێکەڵەیەکە بۆ ئەو بندارانە بەکارێت بەزەڵام بەداخەوەم بە هەزاران فەردە ئەبینی هی نازانم چ ڕێکخراوێکە کە ساوە بەم هەڵمەتانە کردوێتی ئەم واتە گونێ خۆڵەکەی سەوزانە سوود لێ بینیوە و گونێکەی فڕێوە گونێکە بەڵێ یاخود بەداخەوە کەرەستەکانی لێرە زیاتر لە فڕێیەوە. هەزاردانە ئەبینیت بەڵێ. بەس با بچینە سەرەوە لە سەرەوەی چیاکەی هەیە ئەو مەسافە و دوورە بڕوا ناکەم بگەینە ئەوێ ئەمڕۆ بەزەڵام من لە ئایندەیە پیشانیشی ئێم و ئەمە کارەساتێکە و بەجددی ناکرێت تۆ بیت لەم لاوە نەمامی بڕنی لەو لاوە کارەساتێکی تر پاشماوەکەی بخڵم فڕێ بدەیتە ناو سروشتەوە. بێگومان پاشماوەکەی بەجێ بێڵی لێرەیە. وەک ئەوەی کە لە سەرەتای بەرنامەکەش پیشانمان دا، ئارێز کە برازای کاک دارەوانی پارێزەری ژینگەیە، شان بە شانی کاکە دارەوان بڕیاری دا کە شاخی گۆیژە لەگەڵ مامەیا پاک بکاتەوە. ئەمەوێت کاک ئارێز بدوێنم بزانم بۆ بڕیاری داوە کە ئەمڕۆ لە ڕۆژی چوارەم لەگەڵ مامەیا بەشداری بکا. ئارێز گیان ئەم کاتەت باش. بۆ تۆش باش. ئارێز گیان چۆن بوو کە بڕیارت دا لە ڕۆژی چوارەم و لەگەڵ مامەتا بێی بۆ چیای گۆیژە و گۆیژە لە پیس بوون پاک کەنەوە؟ زۆر حەزم ئەکرد وتم مامە قەینا بێم وتی باشە. بەڵێ. خۆت ژینگە دۆستی؟ بەڵێ. مامە چی فێر کردووی بۆ پارێزگاری کردن لە ژینگە و پاراستنی ئاسنم بینی کۆی کەم و پلاستیک و ئەم شتانە ئیتر لەو شتانە کۆی کەم. واتە جگە لەوەی کە ئەمڕۆ تۆ لەگەڵ مامەت هاتوویت بۆ چیای گۆیژە، هەر شتێک ببینی لێرە هەڵێگریتەوە، هاوکات لە کاتەکانی تری ڕۆژانەی خۆشتا هەر شتێک ببینی هەڵێگریتەوە؟ بەڵێ. ئەی دوایی چی لێ ئەگەی؟ ئەیکەمە سەرەکەی و ئەگەر هاتیشن بۆ ئێرە هەر لەویا دایەنم سەیارەی خۆڵەکە هاو ئەیبا. ئێ زۆر باشە. ئەی ئارێز گیان تۆ پەیامت چییە بۆ ئەو کەسانەی کە مناڵیان لەگەڵایە لەگەڵ خێزانەکانیان کاتێک کە گەشت دەکەن بۆ ناو چیای گۆیژە یان شوێنەکانی تر ژینگە بپارێزن و سەرچاوە ئاویەکان پیس نەکەن و پاشماوەکانیان فڕێ نەدەن و لەگەڵ خۆیانا بیبەنەوە؟ من دەڵێم با بیبەنەوە ژینگە پیس نەبێت. بۆچی؟ چونکە ژینگە ژیانە. ژینگە ژیانە، ئاو ژیانە، ئەم سەرچاوەیەکی ئێمە هەمانە ئاوێکی پاکە، بەڵام ماوەیەکی تر ئەگەر ئەوان ئەوەندە شت فڕە بدەن. ئاوا ئێمە کۆی دەکەینەوە و دایەنین هەم ڕەشەبا هی ترێنێ ئیتر ئەوانیش فڕێدەن سەرچا ژینگە تەواوەتی پیس ئەکات و سەرچاوەی ئاوەکان پاک نامێنێت و پیس ئەبێت. واتە توانین بڵێم چالاکی ئەمڕۆی بەشداری کردنی تۆش لەگەڵ مامەتا بۆ پارێزگاری کردنە لە سەرچاوە ئاویەکان و پارێزگاری کردنە لە ژینگە بە گشتی وایە؟ بەڵێ. دەستت خۆش بێ. هیواخوازین تەواوی خێزانەکان وەکو کاک دارەوان چۆن هانیان یانی کاری لەسەرەوە کردووە کە ئەندامانی خێزانەکەی یان با بڵێین برازاکەی فێری ژینگە دۆستی و پارێزگاری لە ژینگەی کوردستان بکات بە هەمان شێوە خێزانەکانی تریش هەوڵ بدەن کە مناڵەکانیان بەم جۆرەی کاک ئارێز پەروەردە بکەن. دەستت خۆش بێ کاک ئارێز گیان. کاک دارەوان گیان لە ماوەی سێ ڕۆژی ڕابردوو و ئەمڕۆش کە لە ڕۆژی چوارەمی هەڵمەتەکەتی تا ئێستا چەندێک لە پاشماوەت کۆ کردووەتەوە؟ زیاتر لە 20 گوێنیم کۆ کردوێتەوە و گوێنەکانیش هەموویم شێلاوە بە جوانی جیاواز لە گوێنەکانیش بۆ منم علاگانە سوودم لەمانیش وەرگرتووە دووبارە کاک سەروەر بۆ ئەوەی کە کەمترین وزەی سەرف بکەم لەم هەڵمەتەیە و زۆرترین سوودیشم هەبێت ئەوەش دووبارە سوودی هەیە تۆ توانی سوودی لێ ببینیت و بۆ منە ئەمە من یەک و دوان و سیان و چوار و پێنج شەش ئەویش دوو هەشت گوێنیم بەکارهێناوە ئەلباقیەکەی هەمووی هەر لێرێک کۆم کردوتەوە و کێشەکەشی زیاتر لە 250 کیلوێک ئەبێت. واتە توانین بڵێ پاشماوەکان هەر خۆیان خستوتە ناو خۆیانەوە. بێگومان بێگومان. باشە توانین بڵێین وەزنی ئەمانە چەندێکە یانی چەند کیلۆ ڕەنگە دەربچێ؟ 250 کیلوێک دەرئەچێ. 250 کیلۆ یانی لە ماوەی چوار ڕۆژ هەڵمەتی پاککردنەوەی بەردەوامی تۆ لەم ناوچەیە و حەتمەن سێ ڕۆژی تریشت ماوە. بێگومان. تۆ 250 کیلۆ لە پاشماوەت کۆ کردووەتەوە. باشە ئەم 250 کیلۆ پاشماوەی کە دوای ئەوەی کە کۆت کردووەتەوە تۆ چیان لێکەیت؟ ئایا هەر ئەوەیە کە دەیخەیتە ناو سەلەی خۆڵەکانی ناو شارەکانەوە یان ئەوەی کە بۆ نە بۆ کارگەیەکی تایبەتی بێ چی لێکەیت؟ ئوستاز گیان ئیستا بۆ منە ئەم مادەیە ئەم دەبەیە ئەم دەبە نەرمە وەرئەگیرێ لە مەعمەلەکان ناتوانم بڵێم کارگەی recycle چونکە کارگەی recycle مان نییە و ئێمە خاوەنی مەعمەلی بچوک بچووکین بەڵام کارگەی recycle گەورەیە کە وتی recycle ئەبێ هەموو شتێک وەرگ بگرێ لە وڵاتێکانی کە تۆ کارگەیەکە نەبێت ئەم مادەیان شی بکاتەوە وەریبگرێ یعنی کارگەی recycle نییە بەداخەوە ئەوەیشی کە هەیە تا ئێستا هەر مەعمەلی بچوک بچووکە و کەسانێکی بۆ منە خاوەن بازرگانیەکە یان هاتوو داینا و ئیشی پێکات سوپاسی ئەکەین بەڕاستی جێگەی شانازیە چونکە بەڕاستی ئەگەر ئەوانیش نەبوونایە ئەو کاتە ئەی ئێمە چیمان کردایە ئەم ڕێژەکە زیاوە بوو و خەمی ئێمە لەم مادانەیە و عەفوم لەگەڵ ئەم دوو جۆرەی ترە مامۆسا ئەم دوو جۆرەیان زۆر زۆر خەتەرن ئەمانە ئەمەیان بۆ قاپی خۆراکە بەڵێ. و ئەمەشان دەبەی ئاوە کە خواستی زۆر لەسرە بەردەوامە بەڕاستی ڕێژەیەکی زۆر زۆر بەکارێنەریە بۆ من ناتوانانی هەر search ێ بکەی بڵێ ئاو یەکسەر ناوی شوێنەکە نایەنم بۆی نەبێت بە ڕیکلام بووان بنووسی ئاو یەکسەر ئەڵێت ئێمە ئەوەنە عدد ڕۆژانە ئەڵێت 10هزار کارتۆن عددی پەرداخ بەکارێنین 600 هزار پەرداخ. واتە توانین کاک دارەوان یانی ئاماژە بەوە ئەو پاشماوانەی کە لێرە کۆت کردووەتەوە بەشی زۆربەی بەی بۆ ئەو کارگە بچووکانەی recycling کە لە ناو شارا هەن بەڵێ. و لەوێ بۆی recycling بکرێت. بەتاکید. ئایا لە بەرامبەر ئەمە بۆ نمونە ئەو کارگانە هیچ جۆرە بڕە پارەیەک ئەدەن یاخود بە شێوەیەکی بێ بەرامبەریەوە وەرەگرنەوە؟ نا نا بڕە پارەیەک وەرەگرن بە خۆشحاڵیەوە بۆ نمونە ئێستا ئەم مادەیە 250 دینار ئەکات و ئاسن 290 دینار ئەکات من ئاسنەکانیش ئەبم بۆ مەعمەلەکان دووبارە. و داهاتەکەشی پرۆژێکمان هەیە وەکو ئاگادار بووی جاری پێشوو دەستمان پێکردبوو پرۆژەکە بە ناوی پلاستیکەکەت ببەخشە بە ئێمە ژینگەی پێ سەوزەکەین ئەو پلاستیکانە کە وەرمان ئەگرت ڕۆژانی پێنجشەمان من بە خۆبەخشی و هەتا ئێستاش بە خۆشحاڵیەوە بەردەوامە ئەو پرۆژەیە من کاری لەسەرەکەم هەموو ڕۆژێک پێنجشەمان ناو شاری سلێمانی ئەگەڕێم کەسانێکی خۆتان ئاسایی ئەو پلاستیکانە بیان ئاسن بیان هەر شتێکی تر بێ کەرەستە بێت ئەمانیەنێ ئێمەش وە داهاتەکەی بە پوسوڵە وەرئەگرین دوای ئەوە لەژێر چاودێری لیژنەیەکی پێنج نەفەریە ئەم داهاتە دووبارە بۆ خزمەتکردنی ژینگە سەرفەکەینەوە. مەرج نییە تۆ هەر نەمامێکیش بکڕیت ڕەنگە هەندێک شوێن هەبێ پێویستی بە ئاودان هەبێت درەختی تیا ڕوێنرابێت تۆ وەرە ئاوی بۆ بکڕە لە بری ئەوەی کە درەختەکە بڕوێنی عەزێت و مەینەت و وشکیش ببێت و ئاو نەدرێت ئەتوانی ئاوی بۆ بکڕیت و باشە کاک دارەوان یعنی وەک کۆتا پرسیاریش توانم بڵێم ینی کۆتا پەیامیشت چییە و جیا لە کۆتا پەیام ئایا. کۆکردنەوەی ئەم پاشماوانە لە ناو سروشت، ئەمانە بە چارەسەرە زانی یان ئەوەی کە ژینگە وانەیەک بێ لە ناو ناوەندەکانی خوێندن و تاک هەستی بەرپرسیارێتی لا دروست بکرێت بۆی کە پارێزگاری لە سروشت بکات لە جیاتی ئەوەی کە با بڵێین هەڵمەتی جۆراوجۆر بۆ پاککردنەوەی گۆیژە و شوێنەکانی تر ئەنجام بدرێت با خەڵک فێری ئەوە ببێت هەست بە بەرپرسیارێتی بکات بەرامبەر بە ژینگە و سروشتەکەی و پاشماوەکانی فڕێ نەداتە ناو سروشتەوە. بەڵێ خۆی کێشەکە لەوایە من بۆچی ئەم هەڵمەتەم ڕاگەیاند هەدەفی سەرەکیم ئەوە نییە کە بڵێم وەڵا کاکە من یەم عەرزی عەزەڵاتی خۆم پیشان بەم بڵێم وەڵا کاکە یەم ئەم شاخە پاکەکەمەوە هەدەفی من ئەوەیە کە ئەو خەڵکە فێرکەم یعنی من ئەتوانم ئەمە بەرم لەگەڵ خۆما بیبەمە ئەو ناوچەیە و پاکی کەمەوە یعنی تۆی جەوێکی خۆشیش وەرەگری و چەند کەسێکیشن بۆ ناتوانانی لەگەڵ دەستی خۆتا زەرفێک هەڵبگری لەگەڵ دەستا ئەمە زۆر زۆر گەورەشە کە من هەڵم گرتووە بەڵام زەرفێک لەگەڵ خۆتا بەریەوە حاوەیەکی لێ لێ بەداخەوەم کەس ئامادە نییە ئەم زەرفە لەگەڵ دەستیا بیبات بیکاتە ناو حاویەکەوە بۆیە ئەمەوێت پەیامەکەم ئەوە بێت کە خەڵک بەوە تێنەگا وابزانێ من بۆ عەرزی عەزەڵات هاتووم بۆ هاتووم کە پێی بڵێم تکایە وازەوە بێنە کە تۆ لێرە ئەم پاشماوە بەجێ بێڵی بەڕاستی کارەساتە. دەستەکانت خۆش بێ کاک دارەوان گیان تۆ نمونەی گەنجێکی خاوەن ئیرادەی و نمونەی یەکێکی لەو گەنجە خۆبەخشانەی کە بەردەوام شەو ڕۆژی خستۆتە سەر یەک بۆ پارێزگاری کردن لە سروشت و ژینگەی کوردستان. بەڵێ بینەرانی خۆشەویست وەک ئەوەی کە بینیتان کاک دارەوان لە چوارەم ڕۆژی هەڵمەتەکەیەتی و سێ ڕۆژی تری ماوە بۆ ئەوەی شاخی گۆیژە پاک بکاتەوە یاخود بەردەوام بێ لە ئەنجامدانی پاکردنەوە وەک ئەوەی ئەویش ئاماژەی پێکرد سروشت وەک خۆی چۆنە بەو شێوەیە جێی بهێڵەرەوە بە هیچ جۆرێک پاشماوەکان لە ناو سروشت فڕێ مەدە و با هەموومان پێکەوە پارێزگاری لە سروشت و ژینگەی جوانی کوردستان بکەین تا بەرنامەیەکی دیکەی ژینگەپارێزی هەر شاد بن.